ئەجە لەو ئەنگۆ هەر ئیشەکەتان کردێ کردێ، شەرمی مەکەن دەی. یەعنی کەس دوژنی نییە لەو مەملەکەتەی؟ شەرعی خوایە کێ دوژنی هەیە دەدەینەوی بدەم یاڵا تەواوە. ئەجە لەو ئەنگۆ هەر ئیشەکەتان کردێ کردێ، شەرمی مەکەن دەی. یەعنی کەس دوژنی نییە لەو مەملەکەتەی؟ ئەم تەوە باوەڕ ناکەم شێخ. یاڵا تەمام، سێ هێرە تەواو. یاڵا وەرە حاجی حوسامەدین لۆی ببە، یەکێکتان بین. یەک نابی بینە ئاستا حاجی دزا لۆی ببە، حەقی نییەوە وەری گرتیا زۆ لۆ خۆ چ لێ دەکا. شيخ حجينا هذا إلك، تمام. ئاجو سێ هەیە و دەوی سێ فەردەی بدەین لەوێدان. یا ئەدی بزانێت ئیسفادەی لە ژنێک زیاتر نەبی چەندە وەنێ، بەس ئیمەش لەولانێ بە قورآن کە مشکلەمان لۆ دروست دەبی.